بێگومان لەگەڵ هاتنی مانگی ڕەمەزانە جگە لەوەی کە گۆڕانکاریکی ڕۆحیە، گۆڕانکاریەکشە لە شێوازی ژیان و ستایلی کەسەکانە، بۆیە گرنگە لەم کاتەدا و بەتایبەت لەم مانگەدا شێوازێکی ڕاستگۆ و شێوازێکی healthy بۆ ژیان و بۆ ستایل و بۆ ئەو خۆراکانە دەسەبەر بکرێت کە لەم مانگەدا و لەم کاتەدا بەکارەهێنرێ. بێگومان زۆربەی سەرچاوە زانستەکان و پسپۆرانی بواری nutrition بۆ healthy life، بۆ ستایلێکی ژیانێکی تەندروست، لەسەر ئەوە کۆکن کە گرنگە گەدەی مرۆڤ دابەش بکرێت بە سێ بەشەوە، کە بەشێک بۆ هەوا کە هۆکارە سەرەکیەکانی ژیان، بەشێک بۆ ئاو و بەشی کۆتایی بۆ خۆراک. کەواتە پێویستە گەدە هەموو کاتێک لە هەموو ژەمە خۆراکێکە ئەم سێ دابەشکردنە، ئەم سێ هاوسەنگیە لەبەرچاو بگیرێت و بەشێکی بهێڵرێتەوە بۆ خۆراک. لە خۆراکیشا ئەو بەشەی کە گرنگە بزانی چ جۆرە خۆراکێک و لە چ کاتێکا بەکاری ئەهێنی. ئەوەی کە ئاشکرایە و دیارە بۆمان لە مدەی مانگی ڕەمەزانە ئەتوانین بڵێین لە چەند کاتژمێرێکی زۆر لە نێوان ژەمە خواردنەکانە ئەبێت کە تایە ئەمە لە هەردوو بواری تەندروستی و ئەگەر بە باشی بە ستایلێکی باش بەکار نەیەنرێ side effect ی زیاتر ئەبێ نەوەک بە لایەنە ئیجابی و لایەنە positive ەکەی. ئەوەی کە گرنگە چۆن دەست پێ بکرێت، چۆن خۆ ئامادەکاری و خۆ ئاسانکاری بکرێت بۆ دەست پێکردن بە بەڕۆژوو بوون. بەڕۆژوو بوون واتە پێدانی ئیسراحەت بە گەدە و بە بەشە جیاوازەکانی جەستە لە ڕووی بایلۆجیەوە بۆ پاککردنەوەی جەستە لە ژەهر و ئەو مادە مرەسیبانە، ئەو مادە نیشتوانەی کە لە ئەنجامی خۆراکێکی زۆر بەبێ تەوازن، بەبێ ڕێنماییکردن و تەوازنکردن لە نێوان پێکهاتەکانی خۆراکە لە ناو جەستە کۆبۆتەوە کە دواجار هۆکارێکی زۆرن بۆ بەشێکی زۆر لە disease و نەخۆشیە جیاوازەکان بۆ مرۆڤ. دەستپێکردن گرنگە ئەو خۆراکانە هەڵبژێرێت کە لە ڕووی بایلۆجیەوە ئەتوانین ئینێرجیەکی زۆر و بۆ کاتێکی زۆر و شلەمەنی پێویست بۆ بەشە جیاوازەکانی جەستە دیاری بکا. بۆ نمونە زۆربەی پسپۆرانی بواری خۆراک لەسەر ئەوە کۆکن کە گرنگە شلەمەنیەکان، مادە شلەمەنەکان واتە ئەو پێکهاتانەی کە لە بەشی شۆربا و لە پێکهاتەی شلی دروست ئەکرێن، دوای ئەوە ئەو پێکهاتەی ئەو کاربۆهیدراتانەی کە دەوڵەمەنن وەکو بەشێکی زۆر لە میوە و سەوزەکان، بێگومان میوەهاتەکانمان کە لەم وەرزە کە سەرەتای دەستپێکی وەرزی بەهارە و بەرەو دەستپێکی وەرزی هاوین ئەڕۆین، لەم کاتە فسیۆلۆژیای جەستەی مرۆڤ پێویستی بە کاربۆهیدرە complex ەکانە نەک کاربۆهیدراتە simple ەکان. Simple ەکان ئەوانەی کە process ی خۆراکی بەسەر کراوە و لە کۆمەڵێک گۆڕانکاری بەسەریا هاتووە و ئاسان هەرزەکرێ وزەیەکی خێرا تیاتێ، بەڵام سەرچاوەی نەخۆشین وەکو ساردی، وەکو شەربەتە دەستکردەکان، وەکو ئەو پەتاتەی سوورکراو، وەکو هەموو ئەو خۆراکانەی کە process ی بەسەرا هاتووە. بە پێچەوانەی کاربۆهیدراتی complex کە کاربۆهیدراتە ئاڵۆزەکانن کە ئەمانە سەرچاوەی خۆراک و سەرچاوەی میوەهاتە پڕەکانن بە تایبەت مۆز، شووتی، سێو، ئەتوانین بڵێین سا وردە وردە لەم وەرزەوەی تر گێلاسە، قەیسیە، هەموو پێکهاتە میوەهاتەکان، بەشێکی زۆر لە سەوزەواتەکان بە تایبەت گەڵا سەوزەکان کە ئەمانە ڕێکخەرن و سەرچاوەیەکی زۆر دەوڵەمەنن بە مادەی ئەلیافەکان، ڕیشاڵەکان، کە لە هەمان کاتا وزەی خۆراکی پێویستت ئەیاتێ، دڕن لە ناو گەدەدا شیتەڵ ئەبێ، هاریکاری کۆئەندامی هەرسە بە شێوەیەکی گشتی هەر وەک تەندروستە و پاککەرەوەی جیسمە لە ژەهر و لە مادە زیانبەخشەکان. پاشان یەینە سەر سەرچاوەی پرۆتینەکان. بێگومان سەرچاوەی پرۆتین یەکێکە لە پێکهاتە سەرەکیەکان کە گرنگە لە ژەمی بەربانگا هەبێ و لە ژەمی پارچەیشا هەبێ کە لە هەردوو ژەمەکە، چونکە پرۆتین لە ناو جەستە جگە لەوەی کە سەرچاوەیەکی بەهێزن بۆ دروستبوون و نوێبوونەوەی خانە و شانەکان، لە بەشێکیش ئەتوانین وزەی پێویست دابین بکا، هاوکات پرۆتین هۆکاری ڕێکخستنی پێکهاتەی خانەکانە و لە دروستبوون و لە بەشە جیاوازەکانی ئەندامەکانمانە بەشدار ئەکات. کەواتە گرنگە لەم سەرچاوەش ئایا سەرچاوەی پرۆتین سەرچاوەمان زۆرە، سەرچاوەی plant یمان هەیە، سەرچاوەی animal هەیە. لە سەرچاوە plant یەکان بێگومان ئەتوانین بڵێین grain ەکان بە هەموو شێوازی واتە دانەوێڵە، بەروبوومە دانەوێڵە. دانەوێڵە جیاوازەکان، گەنمە جۆیە، گەنمە شامییە، فاسۆلیایە، بقولیاتە جیاوازەکانن کە هەموو ئەمانە سەرچاوەی دەوڵەمەندن و سەرچاوەی پێکهاتەی پرۆتینن، بەڵام complex نین، ئەبێت پێکەوە چەند شێوازێک لە بەرهەمە ڕووەکیەکان بەیەکەوە بخورێن تاوەکو پێکهاتەی پرۆتینی complex مان دەستکەوێت. لە هەمان کاتا سەرچاوەی پرۆتینە حەیوانێتیەکانیشمان هەیە وەکو گۆشتی سوور، گۆشتی سوور بە بەشە جیاوازەکانی مەڕ و مانگا و بزن و بەرخ و هەموو بەشەکانی تر، سەرچاوەی گۆشتی سپیمان هەیە کە خۆی لە ماسی و لە مریشکا ئەبینێتەوە کە ئەتوانین ئێمە بڵێین بەشێکی زۆر ئەو پسپۆڕانی بواری nutrition کۆکن لەسەرەوەی گۆشتی سپی کەمتر side effect ی هەیە و کەمتر هۆکاری دروستبوونی نەخۆشیە، بۆیە ئەتوانین بە شێوازی دوور لە سوورکراو، شێوازی کوڵاو و شێوازی ئامادەکردن برژاندن بە فڕن ئەمانە ئەو شێوازانەن کە مرۆڤ زیاتر سوودیان لێ وەرەگرێ. بێگومان پرۆتینی plant ی و پرۆتینی حەیوانی هەردووکیان گرنگن و زەروورن و ئەبێ بە پێی پێویست بەکار بێرێ. پاشان یەینە سەر سەرچاوەی oil ەکان، oil و زەیت یەکێکە لە پێکهاتە سەرەکیەکان هۆکاری بەخشینی وزان و هۆکاری رێکخستنی ئەنزایم و هۆرمۆنەکانی ناو جەستەن، بێگومان ئەمانەش وەکو یەکەیەکی سەرەکی پێویستە لە هەموو ژەمە خۆراکیەکانا هەبێ. کەواتە لێرەوە ئێمە ئەتوانین بچینە سەر ئەو خاڵەی گرنگتری ئەو سەرچاوانە چین، ئەمان ئێمە ئەتوانین بڵێین لە ژەمی ڕۆژانەمانا گرنگە چەرەساتە جیاوازەکان وەکو گوێز، بایەم، گازۆ، فستق، دەنکە کولەکە، بەشێک لە عەلی بابا، سۆیا و بەشەکانی تری چەرەسەکان، بەڵام بە پێی ڕێژەی پێویست، بە پێی وەزن، بە پێی تەمەن، بە پێی شێوازی ئەو خواردنەی کە هەڵی ئەبژێری گرنگە بخورێت زیاد لە پێویست نەبێ و بە پێی وزە و بە پێی ئەو چالاکی و ئەو exercise ە بێ کە کەسەکە ئەیکا. ئەمانە سەرچاوەی سەرەکی unsaturation fat ەکانن کە ئەمانە هۆکاری سەرەکی و زەیتی تەندروستن بۆ جەستە و بۆ پێکهاتەکانمان کە ڕێکخستن و بەشی HDL لە ناو جەستە زیاد دەکەن کە هۆکاری زیادکردن و تەندروستکردنی پێکهاتەکانی جەستەن و ڕێکخەرن. پاشان یینە سەر شلەمەنیەکان و ئاو. بێگومان بوونی ئاو پێکهاتەیەکی زۆر زەرورە و پێویستە هەموو مرۆڤێک لە 2 لیتر بۆ 3 لیتر کەمتر ڕێژەی ئاو لە ناو جەستەیا کەم نەکات لە سەرچاوە خۆراکیەکان و ئاویش وەکو ئاوی خۆی نەک مەسەلەن شیری شیری دەستکرد یان شەربەتی دەستکرد لە بەرامبەر جێگرەوەی ئاودان برێ بە پێچەوانەوە ئەگەر شەربەتی fresh یەکێکە لە پێکهاتە سەرەکان میوە سەوزە ئەمانە بەڵام گرنگە پێکهاتەی ئاویش بە پێی پێویست لە 2 لیتر کەمتر لە ڕۆژێکە نەخورێ بۆ چالاکی و بۆ بەهێزکردنی زیندە چالاکیەکان و پاکردنەوەی جەستەمان لە هەموو ژەهرەکان. کەواتە پێنج پێکهاتە سەرەکیەکەی ژەمی بەربانگ و ژەمی پارشێو ئەتوانین بڵێین پێکهاتووە لە کاربۆهیدرەیت، لە پرۆتین، لە زەیتە بەسوودەکان، لەگەڵ شلەمەنیەکان، لەگەڵ ئاو. هەموو ئەمانە بەیەکەوە تەواوکەری یەکن و هاوکارن و ڕێکخەری فسیۆلۆجیا و پێکهاتەی جەستەن بە شێوەیەکی گشتی. کەواتە لە بەربانگە زۆرینەی بەشەکان لەسەرەوە کۆکن. سەعاتێک یاخود سەعات و نیوێک بەر لەوەی کە بانگ بات و بەر لەوەی کە تۆ بە تەواوەتی ئیتر هیچ خواردنێک نەخۆی گرنگە ئامادەکاری بکەی و خواردنەکان بە شێوەیەکی هاوسەنگ کە پێکهاتبێت لەم پێنج پێکهاتە سەرەکیە بۆ ئەوەی لە هەموو بەشەکان پێکهاتەت هەبێ. بێگومان بەکارهێنانی میوە ئەو میوانەی کە fresh ن و سەرچاوەی کاربۆهیدراتە complex ەکانن وامان لێ ئەکات درەنگتر هەست بە برسێتی بکەین و وزەت بۆ ماوەیەکی زۆرتر پێ بمێنێ و شلەمەنیەکان لە ناو جەستە ماوەیەکی زیاتر بەرگە بگرێ و بمێنێتەوە کە ئەمانە هۆکاری دەوڵەمەندن بە بە ڤیتامینەکان و بە mineral ە جیاوازەکان بۆیە جەستەش تەندروستەکە. لە لایەکی ترەوە پێکهاتەی سەوزەواتەکان و زەڵاتە جیاوازەکان کە ئەتوانین زەڵاتە بە پێکهاتەی سەوزەوات و زەڵاتە بە پێکهاتەی میوەکان وەربگرین بەڵام گرنگە هەردووکیان fresh بن سەرچاوەکانیان زانراو بن و دڵنیا بین کە organic ن واتە پێکهاتەی مەواد و مەوادی کیمیاوی pesticide یان زۆر لەگەڵا بەکار ناتبێ باشترە و گرنگترە بۆ جەستە ئەمانەن دووبارە جەستە پاک ئەکاتەوە و خانەکان زینوو ئەکاتەوە و وامان لێکا هێز و وزە بەردەوام بێت و شلەمەنەکان زۆرترین کات بەرگە بگرێ. بێگومان لە دوای بەڕۆژوو بوون لە کاتژمێر 10 کاتژمێر بۆ 15 کاتژمێر کاتێکی زۆرە خانەکان گۆڕانکاری فسیۆلۆژی تیا بەسەرا هاتووە دەستپێک گرنگە بە مەسەلەن پێکهاتەیەکی شیرینی وەکو خورما کە یەکێکە لە سەرچاوە گرنگەکان و سەرچاوە دەوڵەمەنەکان بە پرۆتینات، بە کاربۆهایدرایت، بە پێکهاتەی ئەو شیرینیە کە لە مدەیەکی زۆر زەمەنی کورتە تێکەڵ ئەبێت و absorption تیایە ئاسانە توانی زۆر بە خێرای تێکەڵ بێتەوە لەگەڵ بڵادا و ڕێژەی sugar ی پێویست کە شەکرە دابەزی بێ لە ئەنجامی بەڕۆژووبوون لە مدەیەکی زۆرە ئەگەیەنێتەوە و کەسەکە هێز و وزەی پێ ئەگات و پاشان دەست بە شۆربا بکرێ. خواردنی شۆربا چونکە گەدە مودەی دە پانزە. کاتژمێرە خۆراکی تیا نییە و تەقریبەن گرژییەکی تیا دروست بووە، گرنگە بە خۆراکە شلەمەنیەکان بۆ ئەوەی ئاسانکاری و ڕێکخستنەوەی بۆ بکرێ بۆ کرداری هەرس تێک نەچێ. ئەگەر وا نەبێ ئەو کەسانەی کە خۆراکێکی قورس و خۆراکێکی چەور و گران و ڕێژەیەکی زۆر خۆراکی بەکارئەهێنن ئەبینین دووچاری تەمەڵی ئەبن، تووشاری خاوبوونەوە ئەبن لە ئەنجامی زۆر ڕشتنی لە ئەنجامی زۆر وەرگرتنی خۆراک و زۆر ڕشتنی هۆرمۆنەکانە بە تایبەت ئەنسۆلین کاتێک کە شەکرێکی زۆر یەتە ناو جەستەوە دەست بە ڕێژەیەکی ڕژێنی زۆر ئەکات ئەمە وای لێ ئەکات کە ئەو کەسە بەرەو خەوی بێت بەرەو خەو بڕوات تەمەڵ ئەبێ هێزی پێنامێنێت تووشی ئاوسانن ئەبێ تووشی غازات و ئینتیفاخاتە جیاوازەکان ئەبێ کە ئەمانە هەمووی مەشاکیلن و دواجار ڕەنگە هێز و وزەی پێ نەبێت کە بە تەواوەتی بتوانێت هەموو مانگەکە بە ڕۆژوو بێ. جگە لەوە ئەو کەسانەی کە وەرزشەوانن ئەتوانن لە کاژمێرەکانی شەو لە دوو کاتژمێر لە دوای دوو کاژمێر یا دوو کاژمێر و نیو لە دوای بەربانگ کردنەوە بە ئیسراحەت هەموو exercise ی خۆی بکات بەڵام مودەی زەمەنی زۆر نەبێ بە پێی کاتی ئاسایی بێ و بەر لە بەربانگبوون و بەر لە پارشێوگرتنیش ئەتوانێ بە دوو کاژمێر بە ئیسراحەتی خۆی خواردنی خۆی ئەو خواردنە پێویستەی کە هەیەتی لە ڕووی پرۆتین و کاربۆهیدرات و oil و شلەمەنیەکان بە پێی هاوسەنگ وەری بگرێ و کارلێکی لەسەری نەبێ و لە ژیان و لە ستایلی ئاسایی خۆی بەردەوام بێ. بێگومان یەکێک لە نەخۆشیە زۆر باوەکان یەکێک لە نەخۆشیە زۆر مەترسیدارەکان کە ئەتوانین بڵێن لە کۆمەڵگای ئێمەشا زۆر بەربڵاوە لە ئەنجامی خواردنەوەی ئاوی پیس یاخود خۆراکی پیس یاخود fast food ەکان ئەمانە هەندێک نەخۆشی وەکو H. pylori کە نەخۆشیەکی بەکتری زۆر بەربڵاوە لە کۆمەڵگای ئێمە یەکێکە لە مەترسیدارترین نەخۆشەکان دووچاریش هۆکاری سەرەکی ulcer ن ئەتوانین بڵێن قورحەی مەعیدە بە بەشە جیاوازەکانیەوە لەمە کە بوونی ئەم بەکتریایە جگە لەوەی تێکدەری هەرسە و پێکهاتەی هەرس و کۆئەندامی هەرس تێکا لە هەمان کاتە هۆکاری بەرزبوونەوەی ڕێژەی ترشەڵۆکیە لە ناو گەدە و ناخۆشکردنی تامی دەمە و بۆ زیادکردنی بۆنی دەمە و زۆر جار ئەو کەسانە هەست بە ئازارێکی زۆر ئەکەن بەرەو پشتیەوە لە مەعیدەیان بەرەو پشتەوە کە ئەمانە ئازار و ناخۆشیەکی زۆری تایە بۆ خۆپارێزگاری کردن لەم حاڵەتە بێگومان ئەمانە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی دکتۆرەوە ڕێنماییان ئەکرێت کە زوو زوو خۆراک بخۆن لە خۆراکە ترشەمەنیەکان دوور کەونەوە پارێزگاری لە ئەوە بکەن کە تا ئەتوانن خۆراکی دڵنیا و پاک بەکاربێنن خۆراکە شلەمەنیەکان بەکاربێنن ئەو سەرچاوە سەوزانە بەکاربێنن کە هاریکارە و یارمەتیدەری کرداری هەرسە وەکو نەعنا وەکو تەرخون وەکو ئەتوانی بڵێن کەرەوز مەعدەنوس ئەمانە یارمەتیدەرە ڕێکخەرە دەوڵەمەنن بە ڤایتامینەکان دەوڵەمەنن بە mineral ە جیاوازەکانی پۆتاسیۆم کالسیۆم هەموو عەناسڕەکان بچووکەکان کە ئەمانە پێکهاتەن و گرنگن لە کرداری هەرسا هەبێ. H. pylori لەبەر ئەوەی ئەو ئەو ئازار و ئەو ناخۆشیانەی هەیە زۆر جار ئەو کەسانە ئەتوانن بە ڕۆژوو نەبن یاخود ناتوانن لەبەرەوەی ترشەڵۆکی ناو گەدەیان دروستکا بۆ ئەوەی هاوکاری بکرێ بتوانێت لە کاتی خۆیان بە ڕۆژوو بێ و کێشەی نەبێ ئەتوانێت ستایلی خۆراکی زیاترین شلەمەنی بەکاربێنێ دوورکەوێتەوە لە سەرچاوەی مزرەمەنیەکان وەکو پرتەقاڵ و وەکو لیمۆ وەکو کێوی وەکو پێکهاتە ترشەکان کە ترشەڵۆکە لە ناو مەعیدەیە بەرزەکاتەوە لە هەمان کاتا هەوڵبات خواردنی کاربۆهیدراتە complex ەکان کە پێی مرتاحە بە پێی کەسێک بۆ کەسێک فسیۆلۆژیاکان ئەگۆڕێ ئایا ئەو کەسە بە خواردنی شوتی بە خواردنی سێو بە خواردنی چ جۆرە سێوێک بە خواردنی مۆز کە سەرچاوەیەکی زۆر دەوڵەمەنی پۆتاسیۆمە ڕێکخەرە زۆر گرنگە کە ئەبێت لە ژەمە خۆراکە بەتایبەت بۆ کەسی بەڕۆژوو یەکێک بێت لە میوە سەرەکیەکان کە بەکاری بێنێ مەسەلەن چەرەساتەکان گوێز بایەم چ جۆرە بایەمێک ئایا ڕۆژی چەند دەنک بخوا بەپێی پێویستی بەپێی وەزن بەپێی تەمەن بێگومان ئەمانە ئەگۆڕێت کەواتە ڕێکخستن و هاوسەنگی لە ژەمە خۆراکەکانە زۆر گرنگە و پێویستە ئەو کەسانە زۆر بایەخی پێ بدەن و ئەتوانێت هەر دوو سەعات جارێک بە شێوەی ژەمێکی کەم و بەردەوام هەتاوەکو کاتی بەربانگ هەتاکو کاتی پارشێو بە چەند جارێک خواردن بخوا بەڵام خواردنی شل بێ خواردنی کەم بێ و ئەو شێوازی خواردنی تەندروست بێ کەواتە زەڵاتەی میوە و چەرەساتەکان و شۆربا بۆ ئەم کەسانی کە تووشی نەخۆشی H. pylori ئەبن یەکێکە لە خۆراکە زۆر باشەکان کە هاوکاریان دەکا و یارمەتی کۆئەندامی هەرسیشیانە لە هەمان کاتا سەرچاوەی وزەشیان پێ ئەبەخشێ و ئەتوانن خۆشیان بپارێزن. بپارێژن و ڕۆژی خۆشیان بگرن. بێگومان لە ئەوەشمان لە یاد بێ سەوزە و میوەکان جگە لەوەی هاوکار و یارمەتیدەرێکی بەهێزی جەستەن، سەرچاوەیەکی زۆر دەوڵەمەنن بە ڤیتامینە هەمەچەشنەکان، بە مینڕاڵە جۆراوجۆرەکان کە هەموو ئەمانە گرنگن بۆ ژیانێکی تەندروست و بۆ ژیانێکی هاوسەنگ.